لەبەر قاپی سەرا سەفیان دەبەست شێخ و مەلا و زاهید. لەبەر قاپی سەرا سەفیان دەبەست شێخ و مەلا و زاهید. لەبەر قاپی سەرا سفیان دەبەست شێخ و مەلا و زاهید. مەتافی کەعبە بوو هەر بابی حاجەت گردی سەیوان بوو. بووی بوو. ئافەرم خۆش گیان بەخوا من چەپڵێکت بۆ لێ ئەرێ بەخوا زۆر سپاس. من ئەڵێم بەڵێ. من خۆشم منیش وەک کاکە عەدنان ئێژم بەڵێ. بەلێ بەخێرهاتی. من تەنیا شتێکم هەیە بیڵم هەوڵ بە خۆت بی لاسای دەنگی کەسی تر نەکەیتەوە ئەوە زۆر گرنگە جا هیوادارم تێگەشتبێت. سپاس دەکەم تێگەشتم بە دڵنیایە. فەرموو. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.